خۆشەویستان، مردن لێکترازان و جیابوونەوەیەکی کاتی نێوان خۆشەویستان و ئازیزانە. لە دوای مردن بە ئیزنی خوا بۆ ئەهلی بەهەشت و بۆ بەختەوەرەکان و خۆشەویستانی خوا دووبارە بەیەگەشتن هەیە. بەیەگەشتن هەیە بۆ کەسانی کە لە پێش تۆ ڕۆشتوونە، لە کەسە نزیکەکانت، لە خزم و لە برادەر و دراوسێکانت، لە دوای مردنیان بە ئیزنی خوا بە یەک شاد دەبینەوە. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیحدا کە بە مەرفوعی واتە هاتووە لە پێغەمبەری خوا وەسەڵم لە عەبدوڵای کوڕی عەباسیش هاتووە کە هەردوویان ڕیوایەتیان کردو. تەبعەن ئیمامی عەبدوڵای کوڕی عەباسیش لە خۆیەوە ئەم قسەیە ناکا. دەفەرمێت خوای گەورە لە ڕۆژی قیامەتا چی دەکا بۆ ئینسانی بەهەشتی؟ إن الله ليرفع ذرية المؤمن إليه في درجته وإن كانوا دونه في العمل لتقر بهم عينه. لە ڕۆژی قیامەتدا باوک پلەیەکی بەرزی هەیە، دایک پلەیەکی زۆر بەرزی هەیە، مناڵەکانی لە خوار ئەوەوەن. واتە باوکەکە پلەی زۆر بەرزە، مناڵەکانی لە خوار ئەوەوەن، پلەیان نزمترە لە بەهەشتە. خوای گەورە و میهرەبان مناڵەکانیش دەگەیەنێتە ئاستی باوک و دایکیان، هەر چەندێک ئەوان کردەوەکەیان کەمترە وەکو باوک و دایکیان نابن. بەڵام بۆچی خوای گەورە وا دەکات؟ بۆ ئەوەی ئەو باوک و دایکە دڵخۆش بن، دایک و باوک دڵخۆش بن. کەواتە ئەمە بە یەکگەیشتنە. تۆ لە خوار باوکتەوەی، لە خوار دایکتەوەی پلەوپایەکەت، بەڵام بۆی دایک و باوکت دڵخۆش بێ خوای گەورە پلەوپایەی تۆش بەرز دەکاتەوە بۆ ئاستی ئەوان. بۆیە خوای گەورە فەرمی والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان الحقنا بهم ذریتهم وما ألتناهم من عملهم من شيء. بۆ ئیمام عبدالله کوری عباس فەرمووی وما نقصنا الآباء بما أعطينا البنين. خوای گەورە دەفەرمی ئەو کەسانەی کە ئیماندارن، ئەوانەشی کە لە زڕیەتەکە و لە نەوەکانی شوێنی دەکەون و ئیماندارن بە هەمان شێوە، خوای گەورە دەفەرمی ئەلحەقنا بهم، مناڵەکان و نەوەکانیشیان دەگەیەنین بە باوک و دایکیان بە بێ ئەوەی لە کردەوەی باوک و دایکیان کەم بکەین. واتە باوکت کردەوەکانی کەم نابێتەوە، بەڵام کردەوەی مناڵەکان بەرز دەبێتەوە بۆ ئاستی دایک و باوک، بۆی لەگەڵ دایک و باوکتا بژیت. هەروەکو چۆن لە دونیادا لەسەر سفرەیەک کۆبوویتەوە لەگەڵیان، ڕۆژێک دێ بە ئیزنی خوا بەهەشتی بین هەموومان لەگەڵ دایک و باوک و کەس و کارمانە، لەگەڵ نەنک و باپیرەمانە لەسەر سفرە کۆبین و نان دەخۆین لە بەهەشتی پڕ لە ناز و نیعمەتە. بۆیە تا ماین ڕێزی یەکتری بگرین، کە مردین جارێتر ناگەڕێینەوە. ئیمامی بیلالی حەبەشی ڕەزای خوای لێبێ لە سەرەمەرگا بوو لە شام، خێزانەکەی زۆر گریا، فەرمی وا حوزناه، ئەی هاوار چەندێ خەمبارم، چەندێ بێتاقەتم، تۆ دەمری ئەی بیلالی حەبەشی. فەرمی وا مەڵێ، وا فەرحە، ئای چەندێ دڵخۆشم، چەندێ خۆشە کە دەمرم، بۆ غدا نلقى الأحبة محمدا وصحبه صلى الله عليه وسلم. آخر من بەیانی دەگەم بە پێغەمبەری خوا صلى الله عليه وسلم، دەگەم بە سەحابەکان، بۆیە ئای چەندێ خۆشە کە دەمرم پێیان دەگەم. غدا نلقى الأحبة، دەگەم بە خۆشەویستەکانی خۆم، کە دەمرم دەگەم بەوان. کەواتە لە دوای مردن دەگەی بە کۆمەڵی ئازیز، کۆمەڵێکت لەدەستدا بەجێیانت هێشت، بەڵام دەڕۆی بۆ لای کەسانی خۆشەویست کە چەند ساڵە نەیانت بینیوە، هەنێکیان هەر نەیانت بینیوە، هەر نایان ناسی، بەڵام لەوێ دەبینیت بە ئیزنی خوا. کەواتە مردن بۆ ئینسانی ئیماندار زۆر خۆشە، دەگا بە ئازیز و خۆشەویستەکانی کە چەند ساڵە لەویان دابڕاوە.